کتێبێک بڵاو کراوەتەوە لەسەر خوێندنی پیشەیی، عنوانی کتێبەکە، ناونیشانی کتێبەکە خوێندنی پیشەیی ئێستا و ئایەندە، و ئێمەش بۆی کە زیاتر لەسەر ناوەڕۆکی کتێبەکە، لەسەر ئەوەی کە تا چەند بەڕاستی لەلای خۆمان هەوڵدراوە پەرە بدرێت بە خوێندنی پیشەیی، گەنجەکان، هەرزەکارەکان بێنە ئەم بەشە لە خوێندن، درێژە بە خوێندن بن و هەروەها ئەو بەشانەی کە لە خوێندنی پیشەییا هەیە گونجاو بێت بۆ ئەوەی کە ئەو گەنجە، ئەو هەرزەکارە بتوانێت کارێکی دواتر لەسەر بدۆزێتەوە. لەسەر ئەم بابەتانە دوێن، هەربۆیە بە میواندارەتی بەڕێز مامۆستا ڕزگار خدر مستەفا سەرپەرشتیاری پەروەردەیی لەسەر بابەتەکە زیاتر گفتوگۆ ئەکەین. فەرموو مامۆستا بەخێر بێی. بەیانیتان باش. بەخێر بێی. بەیانی باش. زۆر زۆر سپاس. دەستت خۆش بێ. دەستان خۆش بێ. پیرۆزیش بێ کتێبەکە. بەخێر بێی مامۆستا. بەخێر بێی سەرچاو. بەڕێزت باشیش کرد. بژی سپاس بۆ تۆ. مامۆستا هەر سەرەتا با بێینە سەر ناونیشانی کتێبەکە کە جەنابت بە ڕوونی زانیاریت داوە بە کەسێک کە خوێنەری کتێبەکەش بێ، بەڵام خۆت زیاتر چ بابەتگەلێک جیاواز هەوڵت داوە لە کتێبەکەتا گرنگی پێ بەی؟ سەرەتا سپاس بۆ ئەم دەرفەتە، سپاس بۆ بینەرانی ڕۆژێکی نوێ، بۆ کوردساتی ئازیز. خوێندنی پیشەیی بەڕاستی بەشێکی گرنگی سیستەمی پەروەردەیی ئێمە و هەموو وڵاتانی جیهانە. دەزانین کەوا خوێندکار جگە لە لایەنە ئەکادیمیەکەی پێویستی بە جۆرێک خوێندنی کەیە کەوا خوێندنی پیشەیی پێوترێ، کۆنترین جۆری خوێندنە با بڵێین. گەر بڕۆینەوە بۆ مێژوو، سەرەتای ئینسان کە پیشە وای لێکردووە کەوا پەرە بە خوێندن و بە پەروەردە و بە ئەوە بدات. پێویستی پێویستبوونی بە پیشە وای لێکردووە کەوا زانستیانە بکۆڵێتەوە لە بواری پیشەیە. بەڵێ. کە ئەمەش داهێنەری پەروەردە بووە. ئێستاکانە بەداخەوە لەم وڵاتەی ئێمەیا بەشی پیشەیی تا ڕادەیەکی زۆر پەراوێز خراوە، نەک هەر لە لایەنی دام و دەزگا و حکومەت و ئەوە با بڵێین، تەنانەت لە ناو هاوڵاتیانیشەوە بە چاوێکی کەمتر سەیر دەکرێت وەک لە چاوی وەک لەوەی کەوا سەیری کەسێکی ئەکادیمی ئەکرێت، وەک لەوەی کەوا دەرچوویەکی زانکۆ دەبینن. ئەمەش بۆتە هۆکارێکی کۆمەڵێک چۆن ئەڵێی کارەسات بەڕاستی بەسەر ئەم وڵاتەی ئێمەیە، بەسەر ژێرخانی ئابووری وڵاتی ئێمەیە، هەرێمی ئێمەیە. لەبەرئەوە بە پێویستم زانی کاتێک کۆمەڵگەی پەروەردەیی مارگرێت لەگەڵ بەڕێوەبەرێتی سەرپەرشتیکردن کۆڕبەندێکیان لە 18 یەکا بەس لەسەر خوێندنی پیشەیی، ئەلێو بیرۆکەی نووسینی ئەو کتێبەم لا گەڵاڵە بوو کەوا بکەین سەرنجی هەم هاوڵاتیان و هەم لایەنی پەیوەندیدارەکان لەناو وەزارەتە بەلای خوێندنی پیشەیە ڕاکێشینەوە جارێکی تر. زۆر باشە من دەستخۆشی لێ ئەکەم مامۆستا سپاس بۆ تۆ لەبەرئەوەی کە ئەمە زۆر گرنگە هەم بۆ خوێندکار و هەم بۆ مامۆستاش گرنگە و زۆر کاتیش بۆ خێزانیش زۆر زۆر گرنگە چکە تۆ هەمیشە کە منداڵێک پەروەردە ئەکەی کە ئێمە ئەڵێین پەروەردە و فێرکردن پەروەردەیەکەین کە ئاگامان لە هەموو لایەنەکانی ژیانیەتی بەڵام فێرکردن ئەکەوێتە ئەرکی سێ چوار بەشی گرنگ ئەویش پەروەردە و خێزان و کۆمەڵگاشە بەڵام ئێمە هەمیشە بیرمان لەوە نەکردۆتەوە زۆر بە کەمی کە ئایندەی ئەم منداڵە چی بۆ خۆی بنیاتەنێ چۆن ئیشەک بۆ خۆی دروست دەکات یانی هەمیشە وتومانە کە ئێستا زۆر جوانە title ەی تۆیە ئەڵێ ئێستا و ئایندە لە ئێستەیا چۆن فێریەکەی لە ئایندەیا چۆن سوودی لێ بینێ هەموو جۆری پیشەکان ئەتوانین ئێمە لە ناو سیستەمی خوێندنا جارێکی تر سوودی لێ ببینینەوە و و بتوانین زانیاریشمان هەبێ لەسەری لە دوێم کتێبەیا توانین ڕوونکردنەوەی هەبێ. بە دڵنیاییەوە ئیمڕۆکانە کە سەیری بازاڕ ئەکەین دەستی کار ئەکەین بە سەدان بە هەزاران جۆر پیشەی تازە هاتۆتە ئاراوە. بەڵێ. بۆ نموونە تۆ لەوانە مەسعەدت هەیە، بۆ لەوانە ئەم هەموو ئامێرە پزیشکیەت هەیە، بۆ لەوانە موبایل و ئەمانە کە سەردەمی ئێمە بەڕاستی ئەو شتانە نەبوو، بەڵام ئیمڕۆکانە کۆمەڵێک پیشەی تازەن هاتوونەتە کارەوە. لە لایەکیش کەشەوە سەیری بازاڕ ئەکەین بە هەزاران گەنجمان هەیە دەرچووی زانکۆکانن بێکارن، ئەگەڕێن بەدوای کارێکە لە لای پیشەوەرێک ئیش بکەن. جا باشە بۆ ئێمە هەر لە خوێندنەکەوە لە پیشە لە پەروەردەکەوە وەکوو پیشەوەرێک پەروەردەیان نەکەین؟ لەگەڵ ئەوەشا ئەبینین کە ڕێژەی وەرگرتنی قوتابیان لە خوێندنگە پیشەیەکان ساڵ بە ساڵ بەرەو کەمی ئەڕوا، ئەمەش تێڕوانینی کۆمەڵگە و بایەخ نەدان لە لایەن حکومەتەوە بە خوێندنی پیشەیی وای کردووە کەوا خوێندکار بە نمرەیەکی کەمیشەوە بێ ئەزانێ کە توانای تەواوکردنی زانکۆی نییە، پەنجای هەیە، چەند سەردەمی ئێمە ئەوە نەبوو. ئەوەی کەوا لە 60 بەرەو ژوور نەبوایە لە خوێندنی لە خوێندنی ئەکادیمی وەرناگیرا. هەموو ئەوانە بە ناچاری ڕوویان ئەکردە پیشەیی. بەڵام ئیمڕۆکانە نەک هەر بە ناچاری، پەنجای هەیە و ئەڕوا بەرەو خوێندنی بەشی زانستییەکان، بەشی. وێژەیی. لەگەڵ ئەوەشا ئەبینین کەوا لە پەیمانگا ئەخوێنێ، مامۆستای تایبەتی بۆ ئەگرن، توانای ئەوەی نییە، نمرەش هێنێ جاری وایە نمرەی بەرزیش هێنێ، لە زانکۆش وەرەگیرێ، بەڵام کاتێ زانکۆ تەواوەکا ئەگەڕێ بە دوای ئیشێکا لای پیشەوەرێک، دوور لە پسپۆڕێکەی خۆی، دوور لەوەی کەوا بۆی خوێندرووە، دوور لەو ئاوات و هیوایانەی کە هەیبووە، هەڵگری بووە. ئەمەش بە هاندانی کەسوکارە، بە هاندانی کۆمەڵگەیە، بەو چاوە سووکەیە کە سەیری خوێندنی پیشەیی ئەکرێ، لە کاتێکا ئەتوانین ئێمە گرنگی بە خوێندنی پیشەیی بەین، وڵاتانی دنیا ژێرخانی ئابووریان بەوە پتەو کردووە، بەوە پتەویان کردووە کە سوود لە توانای گەنج ببینن لە بواری پیشەسازییە بە سەدان پیشەسازی نوێ. وڵاتێکی وەکوو ئەڵمانیا ئەڵێ 50% بەرەو ژوور ئەڕوا بەرەو خوێندنی پیشەیی، شوێنێکی وەکوو فنلەندا ئەڵێ 40% بۆ 50 ئەڕوا بەرەو خوێندنی پیشەیی، کە ئەمانە ئەبینین لە ڕووی پیشەسازییەوە چەند بایەخیان پێدراوە، چەند پێشکەوتوون، بەڵام بۆ ئەم هەرێمەی ئێمە تا ئێستاکانەش چاوەڕێی دەستی کارین لە وڵاتانی دەوروپشتەوە بۆمان بێت، تا ئێستاکانەش بڕۆ بازاڕی پیشە پڕێتی لە ئێرانی و لە فنلەندی و نازانم لە پاکستانی و لە هندستانی و بۆ سوود لە گەنجی خۆمان وەرنەگرین، لە توانای گەنجەکانی خۆمان وەرنەگرین. باشە ئەبێ خوێندنی پیشەیی تایبەتمەندیەکەی چی بێت مامۆستا ڕزگار بۆ ئەوەی کە هەر نەبێ نەبێ لەلای هەرزەکارەکانی ئێمە ئەوانەی کە ئیتر قۆناغی هەڵبژاردنی ئەوەیانە کە ئایا درێژە بە خوێندن بن بڕۆن بۆ زانکۆ یان ئەوەی کە بێنە ئامادەییە پیشەییەکان ئەبێ ئەم تایبەتمەندیە چی بێت کە لە لای ئەوان متمانە دروست کا سەرنجیان ڕابکێشێ بە حەزی خۆیان بێن نەک لەبەر ناچاری. بەداخەوە تێڕوانینەی ئێمە ناڵێم تا ئێستاکانەش خوێندکار کە هانەدەین بە حەزی خۆی هانی نادەین. ئێمە ئەو حەزە ئەتوانین لە قۆناغی بنەڕەتیا بدۆزینەوە، ئەگەر سەرنج بدەن لە قۆناغی بنەڕەتیا بەشی پیشەییمان هەیە، وەرشەمان هەیە، هەر مامۆستایانی وەرشە ئەتوانن ئەو خوێندکارانە دەستنیشان بکەن کەوا بەهرەمەندن، توانایەکیان هەیە بۆ پیشەوەری، توانایان هەیە بتوان ئەو ڕێچکەی خۆیان بدۆزنەوە لە پیشەیەکی تایبەتە. ئەگەر لەو قۆناغەیە ئێمە هاندەریان بین، یان ساڵانە بە دەیان پێشانگای قوتابخانەکان ئەکرێتەوە. هەر لەوێوە توانین دەست ڕەنگینی منداڵەکان دیاری بکەین، ئەتوانین هاندەریان بین بۆ ئەوەی کەوا بچنە بەشە پیشەیەکانەوە، کە چووشنە بەشە پیشەیەکانەوە بەو چاوێکی وا سەیر نەکرێن، بەو چاوە سەیر بکرێن کەوا ئەمیش هەر تایبەتمەندی خۆی هەیە. جا بیریشمان نەچێت پیشە یا بەشی پیشەیەکان شەرت نییە سێ ساڵ و چوار ساڵ و پێنج ساڵ بێ. پیشە هەیە بە ساڵێک منداڵەکە فێر دەبێ، هەشە بە پێنج ساڵ فێر دەبێ. ئێمە ئەتوانین ئەو قۆناغەی بۆ کورت کەینەوە، ئەتوانین وەک وڵاتانی جیهان وا بکەین کەوا لە خوێندنی پیشەیی کەسێک دەرچێت کە خوێندنی تەواو کرد بتوانێ پیشەوەر بێ بەڕاستی بتوانێ لە بازاڕ پڕ کاتەوە نەک ئەوانەی کەوا ئێستاکانە ئەخوێنن بەڕاستی بەس بۆ وەرگرتنی بڕوانامەکەیە بڕوانامەکەی وەرگرت سەرنج بدە بەشی کارەبای تەواو کردو بەڵام بۆ ئیشی کارەبای ناو ماڵ شتێکی بەسیت بێ چێ وەستایەک گەێنێ یانی بەشی میکانیکی تەواو کردو بەڵام بەسیترین شت لە سارگی خۆیان خەلەلێک دروست ئەبێ چێ بۆ لای fitter. باشە ئەمە ئەو بابەتانەی کە فێری کراوە زۆر نەیتوانی لە ئاستی پێویستا وای لێ بکا کە ئەم پڕی بکا لە زانست یان ئەمە لەوانەیە بگەڕێتەوە بۆ خۆی؟ نا ئەگەڕێتەوە بۆ زۆر شتی تر یەکەم حەزی خۆی تا چەند حەزی لەو بوارە بووە یاخود بژێوی ژیانی وای کردووە کەوا ناچار بووە بچێ ئەو بەشە هەڵبژێرێ. ئەگەڕێتەوە بۆ توانای مامۆستاکانی، ئایا ئەو مامۆستای کە وانەی پێ گوتووە خۆی تا چەند شارەزا بووە؟ ئەگەڕێتەوە بۆ پرۆگرامەکە، بەداخەوە ئێستاکانەش ئێمە پرۆگرامەکان هەر پرۆگرامەکانی کۆنە. ئەوەی کەوا من بیستبێتم زۆر جار لە مامۆستایانی قۆناغی پیشەیی ئەڵێ ئێستاش لەسەر ئەو تەلەڤیزۆنە کۆنە ڕەش و سپیانەیە دەرس ئەخوێنین کە لە بازاڕا هەر نەماوە، لە مۆزەخانەیان مەگەر بیبینیەوە. جا ئەم خوێندکارە کە یەتە بازاڕەوە شارەزایی لە شتی تازە نییە، لە تەکنیکی تازە نییە. پیشەکان گۆڕانیان بەسەرا هاتوو ئێمە ئەبێ پیشەی تازە لە قوتابخانە پیشەیەکانا پەرە پێ بدەین بە دەیان پیشەی تازە هاتووە ئەبێ پرۆگرامی تازەیان نوێیان بۆ دایمەن ئەو قۆناغانە بزانین چ شتێکی تازە هاتووەتە ئارایە قۆناغە لەو قۆناغانە بیخوێنن بۆی کە دواڕۆژ کە خوێندنیان تەواو کرد بتوانن لە شوێنێکا جێی دەستی خۆیان بگەن لەگەڵ ئەوەشا بیرمان نەچێ خوێندنی پیشەیی خوێندنی دوانەی پێ ئەوترێ، کە ئەڵێین دوانە مەبەستمان چییە؟ چەنێک لە بە پراکتیکی شتەکە ئەخوێنێ، چەنێک بە تیۆری شتەکان ئەخوێنێ، بێ ئەوەنەش بە پراکتیکی بخوێنێ. چەنێک مامۆستا لە پۆلا دەرسی پێ ئەڵێتەوە، گەر دوو ڕۆژ بێ سێ ڕۆژ بێ، ئەبێ لە بەرامبەریشا سێ ڕۆژ یا زیاتر بە عەمەلی، بە کردەوەیی بەرکەوتنی هەبێ بەرکەوتنی هەبێ لەگەڵ ئیشەکەیا. باشە مامۆستا زۆر کات ئێمە لە خوێندنی پیشەییا بۆ خۆمان خێزانەکانمان تاوانبار نەکەین چونکە زۆر جار خوێندکارەکانمان حەزێکیان هەیە بەشەکانیش هەیە کوشتوکاڵمان هەیە بەشی میکانیکیمان هەیە بەشی ناوچەی پیشەسازیمان هەیە کە ئێستا وەستای وامان هەیە بۆ چەندین نەوە کارەکەی بەجێ هێشتووە ئەگەر تۆ بیێنی ئەمانە بە شێوەیەکی ئەکادیمی فێری ئەم خوێندکارەی بکەی. ئێمە زیاتر سوودمەندی نابین لە هەموو ڕووەکانەوە، لە ڕووی بژێوی ژیانیەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی ئەوەی کە ئێستا بۆ ئەڵێم خێزان ئەمەنە زەخت لە مناڵەکەمان ئەکەین تۆ چۆن ئەچی لەو بەشە ئەخوێنی ئەوە بێ وەکو مناڵی خزمەکەمان بڕۆی هەوڵ بەی بۆ هەندەسە بخوێنی ئێ هەموومان ئەو ئاستەمان نیە چۆن ئێمە بتوانین وەکو خێزان ڕێخۆشکەر بین بۆی کە ئارەزووی خوێندکارەکانمان بێننە ئەمە ئەکەوێتە هەم سەر خێزان هەم سەر سیاسەتی حکومەت. بەڵێ. خێزانەکان ئەبێ بەڕاستی هاندەر بێ بزانێ کە خوێندکارەکەی خۆی توانای چی هەیە. خوێندکار هەیە کاکە لە وەرزشا توانای هەیە خۆ شەرت نیە لە طوبا توانای هەبێ. ئێمە هەموومان چاومان بڕیوەتە پزیشکی هەموو چاومان بڕیوەتە سەر هەندەسە ئاخر مەرج نیە ئەو خوێندکارە ئەو توانایی هەبێ بۆ ئەو جۆرە خوێندنە شیاو بێ بەڕاستی. لە هەمان کاتیشا سیاسەتی حکومەت تا چەند گرنگی بەو خوێندنە پیشەیە داوە؟ کاڵم گرنگی گرنگی ئەوە نیە قوتابخانەی بۆ بکەیتەوە تۆ سەیری کە تا ئێستاش خوێندنگاکانیان هەر ئەو بینا کۆنەیە کە ماوە من سناعەی سلیمانی کە کۆنترین خوێندنگەیە توانم بڵێم لەسەر ئاستی عێراق لە 54 ەوە دامەزراوە تا ئێستاش بیناکەی دیقەت بە باوەڕ ناکەم بۆیاخێکی تازە کرابێتەوە. جا وەرە چ جای ئەوەی کەوا ژوورەکانی و گرنگیدان بە پێداویستیەکانی. جگە لەوە تۆ بە هەزاران خوێندکارمان هەیە دەرچووی پیشەیین، تا چەند حکومەت توانیوتی هەلی کاریان بۆ بڕەخسێنێ، هەلی کار بەوە ناکە دایانمەزرێنێ، پێویستیان بە دامەزراندن نییە. ئەمانەی کە دەرچووی بەشی پیشەیین، تۆ ئەتوانی بەپێی یاسا، بەپێی یاسا چۆن دەرچوویەکی بەشی سەیدەلی، بەس تەنها هەوێکەی پێناسەکەی بەسە بۆ ئەوەی کەوا ئیشێکی دەست کەوێ و سەیدەلیەک یاسا ڕێگەی داوە کە سەیدەلیەک ئەبێ ئیلا پێناسەی سەیدەلانی هەبێ ئینجا بتوانێ دوکانێ بکاتەوە تۆش وەرە دەیان پیشەمان هەیە بەپێی یاسا بەپێی سیستەم کار بکە بۆ ئەوەی کەوا هەموو پیشەوەرێک ئەبێ بەلایەنی کەمەوە بەپێی پیشەکەی بەپێی توانای پیشەکەی دەستی کارەکانی کە پێویستێتی بۆ نمونە پێنج خوێندکاری هەبێ لە بەشی دەرچووی بەشی پیشەیی بێ. بەشی کشتوکاڵ بێ بەشی ئەم هەموو مەشتەلە هەیە بزانە چ مەشتەلێک دەبینی خوێندکارێکی بەشی کشتوکاڵی تیابێ ئەم هەموو بەشی دەرچووی بەشی گەشت و گوزارمان هەیە بە مانگانە سەدان گەشتی گەشت سازەکرێ بۆ کوردستان کەسە بینی ئینەکیان ڕێنمایی کەرێکیان لەگەڵا بێ کەسێکیان لەگەڵا بێ ڕێنمایی کەرەوێ کە ئەچێ بۆ شاخ و چێوە و ئینە بە دڵی خۆی گەڕێک دارستانە سووتێنێ دارەشکێنێتەوە کانی پڕەکاتەوە. کەسێکیان لەگەڵا نیە رێنماییکەر بێ کە ئێمە ئەتوانین سوود لە دەرچووانی بەشی گەشتوگوزار وەرگرین بۆ ئوتێلەکان فندقەکان بڕۆ هەچی ئەگەڕی یا عەرەبە یا پاکستانی یا نازانم کوێرە هەر کوردی تیا نابینی باشە بۆ ناکرێ ئەوانە کوردی خۆمان و دەرچووی بەشی گەشتیاری بن؟ من ئەمەوێ ئالێرە بمبورە یانی لەگەڵ هاوکارم سەحەر لە فیستیڤاڵی ساڵانەی زانکۆی سلێمانیا بەیەکەوە لەوێ بووین یانی بەس لە بەشی کوشتوکاڵا چی ئەزموونی خوێندکارمان بینی چەند کاری ناوازەیان کردبوو یانی بەڕاستی وایان کردبوو کۆمەڵێ بەرهەمیان هێنابوو خۆیان دروستیان کردبوو هەر هێناشمانە ناو ستۆدیۆ پێویست نییە ئەوەی کە تۆ باسیەکەی ئەم هەموو بەشانە نێوەندێک هەبێ ئەم هەماهەنگیە دروست بکات چۆن خوێندکار ئەبەستیتەوە بەم بازاڕەوە چۆن خوێندکار ئەبەستیتەوە بە بەشی کوشتوکاڵەوە خوێندکار هەیە لە زانکۆی سلێمانیا ئێستا بیەنە لە ناو ئەو خانوە پلاستیکانەیا داینێ لەوانەیە سێ ئەونە بەرهەمەکە زیاتر کا چونکە بە شێوەیەکی زانستی خوێنێتی لە بەشی وە بەشەکانی ترا بیهێنە بزانم خوێندکارە چەند سوودی لێ بینی کێ ئەبێ ئەم نێوەندە بگرێ بۆی کە ئەمانە ببەستێ. ئەمە ناڵێم هەمووی کاری حکومەتە کاری وەزارەتەکانە ئەبێ سیستەمێکت هەبێ بۆ نمونە تۆ ئەبێ بەرنامەت هەبێ لە حکومەتی هەرێما ئەبێ بەرنامەی هەبێ بۆ نمونە تا دە پانزە ساڵیکە تا 20 ساڵیکە پیشەوەر نێ پیشەوەی پیشەیەک نێڵێتەوە کە خوێندەواری نەبێ کە زانستی نەبێ کەوا خاوەن بڕوانانمە نەبێ ئەمەش بەوەی کەوا تۆ هەم گرنگی بە خوێندنی پیشەیەکە بدەی هەم بەوەی کەوا هەلی کاریان بۆ بڕەخسێنی بەبێ ئەوەی کەوا دایانمەزرێنی هەم بەوەی کەوا فشار بخەیتە سەر کارگەکان سەر پیشەوەرەکان سەر هەمووی سوود لە خوێندکارەکانی ئێمە ببینن. خوێندکارەکانی ئێمە ئەتوانن چەندێک لە پۆلەکانا بخوێنن ئەوەنەش بچن لە کێڵگە کشتوکاڵیەکانە ئیش بکەن لەگەڵ کابرایەکی کە با بڵێن جوتیارێکە سوود لەویش وەرگرێ لەگەڵ خاوەن کارگەیەکە کە کارگەیەکی نوێی هێناوتەوە سوود لەویش وەرگرێ خوێندکارەکان ئەسڵەن پێویست دەکات کەوا بزانین کام خوێندکاری بەهرەمەندە و توانای هەیە بینێرینە دەرەوەی وڵات بۆ ئەوەی لەو پیشە نوێیانە شت فێر بێ و بیهێنێتەوە جاریشکە، بەڵام نەک بۆ ئەوەی کەوا جارێشکە نەگەڕێتەوە، بۆ ئەوەی کەوا لەوێ ئەوەی کە فێری بوو بیهێنێتەوە جاریشکە لە خوێندنگاکانی خۆیانا بە تەلەبەی بڵێتەوە. بەڕاستی خوێندنگاکانی ئێمە دەیان ساڵە کەسی بۆ دانەمەزراوە، ئێمە پێویستیمان بەوە هەیە پڕی کەین لە ئەندازیاری پێشکەوتوو، لە خەڵکانی شارەزا پسپۆڕ لە بواری پیشەوەرییا، نەک من مامۆستایەکم بە کەڵکی. ئەوە نایم خوێندنی پیشەیی بڵێمەوە، بەڵام ئەندازیارێک لە من باشتر دەتوانێ. کە پیشەیەک فێری خوێندکارەکەی کا. پیشەوەرێک ئەتوانێ باشتر فێری کا. لە قسەکانتا جەنابت چەند جار تیشکت خستە سەر ئەو کەسانەی لەم شوێنانەیا لەم ناوەندی فێرکردنانە زانستەکان ئەڵێنەوە. تا چەند بە پێی ئەم سیستەمە کە بەداخەوە ئەبێت زیاتر گرنگی پێ بدرێت خودی مامۆستاکان ئەندازیارەکان کە وانەکان ئەڵێنەوە ئەرکەکە لەسەر شانیانە ئەوەی کە بۆ نموونە مەنهەجەکان بەداخەوە زۆر کۆنن پێداویستیەکانیش لە ئاستی پێویستا نیە بەڵام خودی ئەو مامۆستایە ئەبێ تەواوکەری پڕۆسەکە بێ تا چەند ئەبێ ئەو update بێ؟ ئەو مامۆستایە ئەبێ پەیوەندی لە دەرەوەی خوێندنگەکەی خۆشی هەبێ بەڕاستی یانی تۆ خوێندکارێک پەروەردە ئەکەیت ئەبێ کارێ بکەی پیشەوەران لە دەرەوە خۆیان بێن داوای خوێندکارەکانی تۆ بکەن بەرگ دروێک لە دەرەوە بێ بڵێ وەڵا من پێویستیم بە شاگردە چەند کەستان هەیە شارەزایە لە بەرگ دروێتی بیبەم لای خۆم دایبنێم بە شاگردی ئەبێ پێشتر پەیوەندیەک چۆن ئەڵێ عیلاقاتێک لە بەینی دەرەوە و ناوەوەی خوێندنگاکانا دروست کرابێ ئەمە هەم لە ڕێی مامۆستاوە هەم لە ڕێی بەڕێوەبەری خوێندنگەکەوە هەم لە ڕێی سیستەمەکەوە کە وەکو باسم کرد سیستەمەکە ئەبێ پەیوەندیەک دروست کا لە نێوان خاوەنکار و ئەو پیشەوەرانی کەوا لە بەشە پیشەیەکان دەرەچن بەڕاستی کە پیشەوەرێک زانی کەوا ئێستاکانە بۆ کەس خوێندکاری ئێمە تەعین ناکا ئەزانێ ئەو توانایەیان نییە ئەزانێ کەوا سێ ساڵی خوێندووە و فێری پیشەکە نەبووە ئەمە وای لێکات کەوا لای خۆی تەعینی نەکات داینەمەزرێنێ بۆ ئەچێ لە دەرەوە دەستی کارێنێ ئەتوانێ دەستی کارەکە لای خۆمان سوودی لێ سوودمەند بێ لە هەرزەکارەکەی خۆمان لە گەنجەکەی خۆمان بەڵام ئەزانێ کە ئەو هیچی فێر نەکراوە. ئەمەش وەکو وتم ئەگەڕێ بۆ پڕۆگرام، ئەگەڕێتەوە بۆ توانای مامۆستا، ئەتوانێ ئەگەڕێتەوە بۆ ئەوی بایەخ پێنەدانی، ئەگەڕێتەوە بۆ ئەو شێوازی فێرکردنە، وەکو وتم فێربوون تەنها لە ڕێی کتێبەکانەوە نابێ، ئەبێ ڕۆژانە بە عەمەلی، بە کردەوەیی بچێ لەگەڵ ئەوەندەی کەوا منداڵێک لای fitter ێک دانێی بە ساڵێک فێری fitter ی ئەبێ، بە سێ ساڵ لەوێ سەیرەکەی فێر نابێ. لەگەڵ حەزەکانی خۆیا لەگەڵ حەزەکانی خۆشیا باشە تەبعەن. مامۆستا لەگەڵ ئەم کتێبەی تۆیا بەڕێزت کە من ئێستا ئاوا چاوێکم پیاخشان ئەزموونی کۆمەڵێ مامۆستای ئازیز و بەڕێز لەناو ئەم کتێبەی تۆیا هەیە کە هەندێکیشیان لەوانەیە ئێستا خانەنشین بن بەڵام ئەزموونێکی جوانی پەروەردەییان هەبووە و سوودیان بە هەموومان گەیاندووە لە بواری سیستەمی خوێندنا لە کۆکراوەی زانیاری ئەو مامۆستایانەدا چی بەردەست تۆ کەوت کە بتوانی لەم کتێبەیا بۆ بینەر یان بۆ خوێنەری بخەیتە ڕوو چونکە ئەوان بەو ئەزموونی سیستەمی خوێندنەیا هاتوون لەوانەیە کۆمەڵێک گرفتیان خستبێتە ڕوو کە ئەمانە ببرێتە چارەسەرکردن چونکە لە پشتی ئەم کتێبەشا سەناعەی سلێمانی کە لەوانەیە چەندین کەس لەویا توانیوێتی بڕوانامە بەدەست بێنێت و کار و پیشەی خۆی بکات. 954 ەوە ئەو خوێندنگەیە دامەزراوە، کۆنترین خوێندنگەیە لەسەر ئاستی ئێراق ئەتوانم بڵێم. باشە سوودی ئەو مامۆستایانە تا چەند گرنگ بوو بۆ تۆ کە بتوانی لەم کتێبە زیاتر ڕوونکردنەوە بەی؟ ئەو کاتە لە کۆڕبەندەکە چوار بەڕێز بابەتیان پێشکەش کرد، من سەرنجی ڕاکێشام چوار بابەتەکەی ئەوان، بەڵام چۆن ئەڵێی تەواو نەبوو، پێویستیمان بە ئیشی زیاتر هەبوو، کۆمەڵێک کەسایەتی کەوا لەوێیان جێگایان کراوەتەوە، هەموویان ساڵانێکی زۆر خزمەتیان کردووە لە بواری پیشەییا، لەوانە. مامۆستا کەمال نوری زیاتر لە 30 40 ساڵ لە بواری پیشەییا بەڕێوەبەر بووە و دواتریش مدیری تەربیەی سلێمانی بووە، خۆی ئەزانێ کێشەکان چی بووە لە بواری پیشەییا. مامۆستا فازڵ شەورۆمان هەیە لە کۆیە پەیوەندیم پێوە کردووە، خۆی هەم پیشەوەر و هەم مامۆستاشە، لەبەر ئەوە توانیویەتی شارەزایەکی تەواوی هەیە لەو بوارەیا زانیومە. مامۆستای کەمان هەیە لە هەولێر ڕەهێڵ تەڵعەت پەیوەندیم پێوە کردووە هەم لە خاریج دەرسی وتۆتەوە هەم لێرە دەرسی وتۆتەوە و ئێستاش وەکو مستەشارێک لە وەزارەت کارەکە بەڵام ئەمانە ئەو توانایی کە هەیان بووە ست دولبەرمان هەیە ساڵانێکی زۆر 42 ساڵ خزمەتی کردووە لە بواری پیشە ئێستا چۆتەوە ماڵەوە ئێمە پێویستەکە سوود لە توانایی ئەوان وەرگرین ئەزموونی ئەوان زۆر بەڕاستی ئەوان ئەزموونێکی زۆریان هەیە لە بواری پیشەییە ئەزانن کێشەکانی خوێندنگەکانیان لە چیایە ئەزانن خوێندنگەکانیان بە چی پێشەکەوێ، ئەتوانن چ کارێ بکەن، چ داهێنانێ بکەن لەو بوارەیا، پێویستیان بە چییە، هەموو ئەمانە هاتووم ئەزموونی ئەوانە یانزە بابەت، یانزە کەسایەتی، بێجگە لەو یانزە کەسەش چەند کەسایەتییەک بە دواندن، بە دێڕێک دوو دێڕ بەشداریان تیا کردووە لە کتێبەکە لە کۆتایی کتێب هاتووم سەرنج و بۆچوونی هەموو ئەوانەم کردووە بە ڕاسپاردە لە کۆتایی کتێبەکەیا وەک ڕاسپاردەیەک بۆ ئەوەی کەوا حکومەت بتوانێت ئیش لەسەر ئەم ڕاسپاردانە بکا بۆ ئەوەی کەوا گرنگی بە خوێندنی پیشەیی بدرێ و جاریشکە لا لەو خوێندنە لەو بابەتە لەو بوارە گرنگە کە ژێرخانی ئابووری هەرێم ئەتوانێ بە جۆرێک لە جۆرەکان گەشە پێ بدا کە لە بیرکردنەوەشمانا نیە بەڕاستی لە دەرەوەی بیرکردنەوەی ئێمەشە ئەوەندە ئەتوانێ ئەو ژێرخانی ئابووری بەرەو پێش بەرێت. باشە سازکردنی پێشانگا، فستیڤاڵ، بۆ نمایشکردنی کاری خوێندکارەکان. لە ئامادەییە پیشەییەکان تا چەند بە گرنگ ئەزانی جەنابت هەم پردێک دروست بکات لەگەڵ دەرەوە هەم ئەوەی کە حەز و گڕوتینێکیش لە خودی خوێندکارەکانا دروست بکا؟ پێشانگاکان بە داخەوە ئێستاکانە زۆری ئەبینین زۆر شتی دووبارەیان هەیە زۆر شتی چاولێکەریان هەیە ئیمڕۆ دنیا دنیای ئەنتەرنێتە لە ڕێی فەیسبووکەوە خوێندکارەکە ئەتوانێ دەیان شتی تازە بێنێت لەگەڵیشیا بیرۆکەی خۆشی بخاتە پاڵ. بیرۆکەی خۆشی بخاتە پاڵ، بەڵام ئەبێ هاندانی مامۆستای لەگەڵا بێ. ئەبێ ئەوانەی کەوا ئەچن سەردانی پێشانگاکان ئەکەن کەسانی پسپۆر بن و مەعنی بن بەو ئیشە، گرنگی بە ئیشەکانیان بدەن، کە خوێندکارێک ئەزانن کە بەهرەیەکی هەیە بەڕاستی گرنگی پێ بدەن نەک بە چا خشاندنێک و دواتر بکەونە ئەوەندەی گرنگی بە خواردن و خواردنەوەکان ئەدرێ گرنگی بە ئیشە دەستیەکە نادرێت کەوا تا چەند توانیویانە داهێنان بکەن بەڕاستی. زۆر خوێنکاری بەهرەمەند ئەبینین لەویا شتێکی بەسیتەوە ئەبینی کەوا بەهرەیەکی تایە بەڕاستی ئەبێ خوێنکارە هان بدرێ ئەبێ پشتیوانی لێ بکرێ ئەبێ خەڵات بکرێ ئەبێ وای لێ بکرێ کەوا گرنگی بەو ئیشەی خۆی بدا دەیان کەسمان هەبوو توێتی وەڵات سیارەی دروست کردو نازانم کۆپتەری دروست کردو نازانم کێ گرنگی بەمانەدا بەڕاستی کێ چوو بەلایەنەوە ڕەنگە دەزگا ئیعلامیەکان بۆ ئیعلامی خۆیان بۆ بەرنامەیەک تا ڕادەیەک سەردانێکیان کردبن، بەڵام دوای ئەوە بیر چوونەوە، دوای ئەوە پەراوێز خراون. جاران لەم شارەی ئێمەیا ڕعایەی ڕعایی ینی تەڵەبە هەبوو، ئەچوون لەوێ ئەوانەی کەوا توانایان هەیە باوەڕ بێ لەسەر ئاستی بەغاوە لەسەر ئاستی وەزارەتەوە خەڵات دەکران، خەڵاتیان بۆ هاتەوە. لەوێ ئەو پیشەی کە خۆیان هەیانە گرنگیان پێدرا و تواناکانیان بەرز دەنێرخرا بەراستی ئەوە نەبوو شتێک بێت کەوا ئەو خوێنکارە شتێکی سادە بێت تۆ ئەو پێشانگایە کە ئەکرێتەوە بۆ ئەوەیە کەوا توانا ئەو خوێنکارانە باش تواناکەی دەرکەوت کێ هات گرنگی پێدا کێ هات پێشی خا کێ هات هانی بدا بۆی کەوا وەکو پیشەوەرێک دواڕۆژ سوود لەم توانا و بەهرەی خۆی وەرگرێ. باشە ئەوە گرنگە. مامۆستا لێرەیا لە لە ناو کتێبەیا کۆمەڵێ ئامارە خستۆت لەسەر پارێزگاکان لە لە چوارچێوەی هەرێمی کوردستانە ئامادەی پیشەییەکان بۆ نموونە ئەم ڕێژەیە بە کۆی گشتیان 44 ە ئەمە چۆن ئەتوانین ئێمە بەرەو زیاد بوونی بەرین بە پێی پارێزگاکانیش گۆڕانکاری بەسەرایە. وەکو وتم بەرەو بەداخەوە بەرەو داخران ئەچن یەعنی ئەو ڕێژەیە من لەگەڵ پیشەسازی سناعی بڵێن سلێمانی پیشەسازی سلێمانی قسەم کردووە ئەڵێ تا 2005 خوێندکارمان ساڵ بە ساڵ بەرەو پێش چووە زیادی کردووە بەڵام لە 2005 ەوە ڕێژەکەی تایە ساڵ بە ساڵ بەرەو کەمی ڕۆشتووە یعنی وای لێت بەرەو داخران ئەچێ. یعنی بە دوای هۆکاریشا گەڕاوی جەنابت؟ بەڵێ بە پێی ئەوەی کەوا کە ساڵ بە ساڵ تەلەبە بەرەو خۆی نەردێ پیشەیەکان وای لێ داخرێت چونکە یەکەم پیشەی نوێی تیا نییە دووەم ئەو خوێندکارە کە دەرەچێت توانای ئەوە نییە کەوا دەستی کاری بازاڕ پڕ کاتەوە سوود لە تواناکەی خۆی ببینێ ئەمە بەرەو کەمی ئەچێت جگە لەوەش کەوا بیناکانیان ئێستاکانە بۆتە جێی تەماعی سەرمایەداران هەمووی شوێنی چاکن لە باتی ئەوەی بیر لەوە بکرێتەوە کەوا ئەو بۆ نمونە کشتوکاڵی بەکرەجۆمان هەیە باوەڕت بێ ئەتوانێ سەوزە و میوەی زۆربەی زۆری سلیمانی دابین بکا ئەگەر گرنگی بە خاکەکەی بدرێ. بنەتۆکان دابەشەکرێ. خاک چۆن خاکێکی زۆر بە پیتی هەیە شوێنێکی بەرفراوان هەیە 20 دۆنم زەوی لەژێر دەسەڵاتیانە ئەتوانێ ئینتاجی هەبێ پیشەسازی سلیمانیمان هەیە ئەتوانێ کاکە هەر هەر وەکو وەرشەیەکی تەسلیح بێت ئیش بۆ دایەوە دەوائیرەکان بکا حکومەت دەزانی چەند داهاتێکی چۆنی دەست دەکەوێت لەو ئینە ئەتوانێ کاکە ئەو هەموو پیشەیە کە لە بازاڕا هەیە تەنکی دروست کردنە مۆبایل چاکردنە نازانم چیە خوێنکار فێرکە و لەوێ وەرشەیەکی بۆ بکەرەوە بیناکانیان مەجالێکی زۆری هەیە کاتی خۆی لەبەرئەوەی دەرەوەی شار بوون و ئێستا کەوتونەتە ناوەندی شارەوە مەساحەی بینای خوێندنگاکانیان زۆرە یانی مەجالی ئەوەی تیایە تەنانەت پێشانگایەکی هەمیشەیی تیا بکرێتەوە بۆ ئەوەی کەوا بە بازاڕکردن بێننە ئاراوە، شت بفرۆشن، شت سنعاتەکانیان، پیشەکانیان بخەنە بەر چاوی خەڵک. ئێستا ئەم هەنگاوە هەیە، یانی لەم قۆناغەی نوێی زانکۆی سلێمانییە کە ناوەندێکی ئەکادمییە، دکتۆر کۆسار ئەم هەوڵەی یاوە وەکو سەرۆکی زانکۆ، یانی زانکۆ لە بەینی خوێندکار و مامۆستایا نەمێنێتەوە، زانکۆ دەرگای بکرێتەوە بۆ ئەو کەسانەی لێهاتوون، ئەو کەسانەی لە بواری پیشەیەکا کارەکەن بێن، بۆ نموونە من خوێندکارێکم لێ با ئەزموون لە تۆ وەرگرم، ڕاستە تۆ بە ئەکادمی نە بەڵام تۆ بە شێوەیەکی لێهاتووی خۆت فێری ئەم شتە بووی، ئەمە تا چەند مامۆستا بە پێی ئەزموونی خۆت تا چەند وا ئەکا کە ئێمە ناوەندە ئەکادمییەکان بە پیشەکانی ناو خەڵکەوە بەیەکەوە ببەستینەوە، بە بازاڕەوە بیبەستینەوە بۆی کە هەمووی سوودمەند لە بێ. سەرەتای ئاماژەم پێیا خوێندنی پیشەیی پێ وترێ خوێندنی دوانی، یانی چەنێک تۆ بە. دەرس و لە پۆلا فێریەکەی ئەبێ دوو ئەوەندە لە دەرەوە وەرگرێتەوە بەڕاستی ئەبێ ئەوە دوو ئەوەندە لە ژێر دەستی پیشەوەرێکا فێر بێتەوە. تۆ کە ئیبەیتە کێڵگەیەکی کشتوکاڵیەوە بەڕاستی زۆر شت فێر ئەبێ بە عەمەلی بە کردەوەیی ئەوەی کەوا ئێمە لە خوێندنگاکانە کاریەک پێکەین فێرکردنە بەڵام ئەوەی دەرەوە فێربوونە فێربوونیش لە بیرچوونەوەی نییە یانی تۆ کە هات و شتێک بە عەمەلی لەبەر چاوتە کردار خۆت بە دوایە کردتەوە فێربوون دروست ئەکا فێربوونیش لە بیرچوونەوەی نیە لای خوێندکارەکە جاریش کە ئەتوانێ پراکتیزەی بکاتەوە توانێت جێبەجێی بکاتەوە تۆ کە خوێندکارێکی کشتوکاڵ لەگەڵ جوتیارێکا ئاوێتە ئەکەی فێرە بێت کەیت بەشێکی دەرچووی پیشەیی خوێندکارێکی سناعە با بڵێن پیشەسازی لەگەڵ پیشەوەرێک لەگەڵ فیتەرێکا لەگەڵ کارگەیەکە تۆ بیبە سەردانی کارگەکانی پێ بکە نەک هەر لە ناوە لە دەرەوەی وڵات کاکە ئەو پیشانە لە وڵاتێکی وەکو ئەڵمانیا ئەڵێ زیاتر لە 300 پیشە هەیە ئێمە چەندمان هەیە لێرە خوێنرێ لەوانەیە لە ژماری پەنجەکانی دەست تێپەڕ نەبن ئەو پیشانی کەوا لە قوتابخانەکانی ئێمە خوێنێ لە خوێندنگاکانی ئێمە خوێنێ لەوێ ئەڵێ زیاتر لە 300 پیشەی جیاواز هەیە پیشە هەیە ساڵێک خوێنێ پیشە هەیە سێ ساڵ پێ ساڵە خوێنێ بەپێی جۆری اینجا بەپێی خواستی بازار بەپێی خواستی بازاڕ، ڕەنگە ئەم پیشەیەی ئیمڕۆکانە من فێری بووم وردە وردە بەرەو لەناوچوون چێ و خواستی لەسەر نەمێنێ. ئەبێ تۆ پلانت هەبێ بۆ ئەوەی کەوا جارێکی کە من فێری پیشەیەکی کەی کە یا لە پیشەیەکی نزیک لەو پیشەی خۆمەوە بەردەوامیم پێ بەی بۆ ئەوەی کەوا بتوانم هەمیشە ئیشم هەبێت. خوێندنگاکان ئەبێ ئەو پرۆگرامەیان لەگەڵ بازاڕا بگونجێنن بزانن چ پیشەیەک ئیمڕۆکانە داوای لەسەرە، داواکاری لەسەرە. نەک ئەوەی کەوا بە ئارەزووی خۆمان بێ ئەو کتێبە کە دانراوە لە 954 ەوە بۆ خوێندنگە پیشەیەکان دانراوە تا ئیمڕۆکانە هەمان ئەو خوێند کتێبەیە ئەوە کارەساتە بەڕاستی. کەواتە بێ پیاداچوونەوە هەبێت بۆ وانەی کە کۆمەڵێک کەسانی بە ئەزموون بێن جارێکی تر گۆڕانکاری لەو سیستەمی خوێندنەیا بکەن بۆی کە بتوانن بەشێکی تەنانەت لەسەر ئاستی وەزارەتیش لەسەر ئاستی بەڕێوەبەرێتی گشتی و بەشە پیشەیەکان لە وەزارەت ئەبێ کەسانی ئەندازیار بن ئەبێ کەسانێک بن پسپۆڕ بن لە بوارەکەیا نەک من دەرچووی مامۆستای پسپۆڕی کوردیم هیچ ئیلاقەم بەوە نیە بچم لەوێ داشم لێن زەرەریان لێدەم سوودیان پێ ناگەیەنم لەبەرئەوەی من نازانم پێداویستیەکانی ئەوان چیە نازانم گۆڕانکاریەکانی سەردەم چیە بازاڕ چیە بەڕاستی ئەبێت ساڵانە توێژینەوە بکرێت لەسەر بازاڕی کار بزانن بازاڕی کاری ئێمە پێویستی بە چ پیشەیەکە. زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت مامۆستا ڕزگار بە هیوای ئەوەی کە ئیشەڵڵا سوود لە پێشنیارەکانی بەڕێزت وەربگیرێت زیاتر گرنگی بدرێت بە ئەم خوێندنە و هەروەها حەزێکیش لە نێو خوێندکارەکانا دروست بکرێت بۆی کە ئیتر کەس لە تاو ناچاریەکە نەچێت و درێژە بە خوێندن لە ئامادەییەکانی پیشەییان نەدات بە هیوای بەردەوام بوونی بەڕێزیشت لەم دەستەکانت خۆش بێ مامۆستا. مەمنونم بۆ ئەم سپاس بۆ ئەم کتێبەش دەرفەتە بە هیوای ئەوەی نا کە سەر سوود سەرم بگەیەنێ بە سەرچاوم هەموو منیش لایەنەکانیش. وەکو وتومە ئێستا و ئایندە هیوادارین ئێستا بایەخیان پێ بەین بۆی ئایندەیەکی گەشترمان هەبێ ژێرخانێکی ئابووری باشترمان هەبێ گەنجانێکی بەسوودمان هەبێ کەوا بتوانن بازاڕی کاری خۆمان پڕ کەنەوە و پێویستیمان بە دەستی دەرەکی نەبێ. دەستەکانت خۆش بێت دووبارە سوپاس بۆ تۆ زۆر زۆر بەخێر بێی زۆر بەخێر.